خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت ئێمە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ بەردەوام ئەبین و ئەچینە لای تەوەری دووەممان لە تەوەری دووەماندا کە تەوەرێکی تەندروستیە باس لە هەڵسەنگاندن و دیاریکردنی ئاستی زیرەکی و لێهاتوویی مناڵەکەین، کەم هەیە لە ئێمەی دایکان و باوکان کاتێک کە باسی مناڵەکەمانەکەن ئەمانەوێ مناڵەکەمان ئەوەنە زیرەک و لێهاتوو بێت نمونەی هەموو مناڵەکانی دیکە بێت بەڵام هەنێ جار ئێمە بە هەڵە بەراورد ئەکەین لە نێوان مناڵەکانی خۆمان و مناڵەکانی دیکەدا کە لەوانەیە هەندێ جار ئەم پێوەرە پێوەرێکی هەڵە بێت کە ئێمە دای ئەنێین لەوەی کە مناڵەکەی من لەوانەیە زیرەک نەبێت مناڵەکەی من لەوانەیە فێری هەندێ شت نەبووبێ بۆچی مناڵەکانی تر ئەوە ئەزانن بەڵام ئەمە لە ڕوانگە پزیشکەکەیەوە لەوانەیە جیاوازتر بێت و هەڵسەنگاندنێکی جیاوازی بۆ بکرێت، جا ئێمە لە تەوەرەکەماندا ئەمڕۆ لەگەڵ هاوکاری خۆمان کە پێشتر بڕگەی تەوەری تەندروستی ڕۆژانی تر لای خۆی بوو ئەمڕۆ میوانی پرۆگرامەکەمانە بێت دکتۆر ئاوات واژەیی بۆ زانیاری زیاتر لەسەر تەوەرەکەمان دکتۆر ئاوات سڵاوت لێبێ بەخێر سڵاو لە بێیت. بەڕێزتان. بەیانی باش زۆر دکتۆر زۆر سپاس دکتۆر ماڵی بەیانیتان باش. خۆیەتی ماڵی مەیکەی بە میوان. خۆیەتی بەڵام لە تەوەرەکەی ئەمڕۆمانە میوانە. بەخێر سپاس. بێی دکتۆر بەیانی زۆر باش سپاس سپاس کاک بۆ سەرکەوت ئامادەبوونت. سپاس بۆ بەڕێزتان. دکتۆر با سەرەتا لەوە دەست پێ بکەین ئاستی زیرەکی مناڵ لە ڕوانگە پزیشکەکەیەوە چۆن هەڵەسەنگێندرێت؟ خۆی لە سەروو دوو ساڵەوە بە تایبەت ئەکرێ بڕیار لە ئاستی زیرەکی مناڵەکە بیرێت کە ئایا وەکوو پێویستە یاخود وەکوو پێویست نییە. بێگومان دەستنیشانکردنی ئاستی زیرەکی ئەوان پسپۆری نەخۆشیە دەروونیەکان ئەو کارە ئەکەن. بەڵام گرفتەکە لە پێش ئەوە دەست پێ کە بۆچی هەنێ مناڵ ئاستی زیرەکیان نزمە؟ بەڵێ. چونکە ئەگەر ئەو مناڵە بە نەبەکام لە دایک بووبێ لە پێش کاتی خۆیا 38 هەفتەی تەواو نەکردبێ لە بەشی خودەج مابێتەوە ئەوە خۆی بۆ خۆی ئەگەر لەویا گرفتێکی هەبووبێ، هەوکردنێک هەبووبێ یاخود ئۆکسجینی زۆر پێویست بووبێ، کە ئێمە لە زمانی خەڵکەوە پێڵین ئۆکسجینی باش نەچووە بۆ مێشکی یاخود مێشکی وەکو پێویست گەشەی نەکردووە، ئەوە یەکێکە لە هۆکارە هەرە سەرەکییەکان کە مناڵ ئەگەر بە نەبەکام لەدایک بوو، ئەشێ، ناڵێین هەموویان، بێگومان زۆربەیان زۆر زۆر باشن، هەندێک لەو مناڵانەی نەبەکام لەدایکەبن ئەشێ ئاستی زیرەکیان کەمتر بێ، ئەگەر لە کاتی نەبەکامییا گرفتیان بۆ دروست بووبێ، بە نموونە وەک وتم ئۆکسجینیان زۆر لەسەر بووبێ یاخود تووشی گەشکە بووبێتن یاخود هەوکردنێک هەبووبێ. ئەگەر دایکەکە هەوکردنێکی زۆری هەبووبێ ئەشێ ئەوەش یەکێک بێ لە حاڵەتەکان کە هەوکردنێکی زگماکی بگوێزێتەوە بۆ مناڵەکە. بەدەر لەوانە لە کاتی لە دایک بوونا مناڵ هەیە مێشکی زەبری پێگا یاخود وەکو پێویست وەکۆڵین ئۆکسجین ناچێ بۆ مێشکی ئەمانەش خۆی بۆ خۆی هۆکارن بەدەر لەوانە هۆکاری گرفتی زگماکی وەکو مناڵی کۆنیشانەی داون ئەوە بەو شێوازە دروستە بن کە ئاستی زیرەکیان لە خوار ئاساییەوە ئەبێت زۆر باشە. هۆکاری دیکەش زۆر زۆرە. دکتۆر ئێمە خۆشەویستان لەگەڵ ئەوی کە ئێمە کۆمەڵێ پرسیار ئاڕاستەی دکتۆرەکەین وەڵاممان باتەوە ئەتوانن لە پەیجی فەرمی کورساتەوە ئێمە ڕاستەوخۆیە ئەم تەوەرەمان ئەتوانن هەر پرسیارێکتان هەبوو هەر بابەتێک هەبوو لەسەر مناڵەکانتان ئەتوانن بۆ ئێمەی بنێرن ئێمە ئاڕاستەی دکتۆریەکەین تاوەکو وەڵامێکتان باتێ دکتۆر ئەم دیاریکردنی زیرەکیە بە چیە بە هەڵسوکەوتی مناڵەکەیە بە جیاوازی ڕەفتاری مناڵەکەیە یاخود پشکنینێکی تایبەت هەیە بۆی کە بڵێی ئەم مناڵە ئاستی زیرەکی لە لەم قۆناغایە ئەگەر بەم شێوازە پەرەی پێ بەی لەوانەیە مناڵە زیاتر بتوانی تواناکانی دەربخەی چۆنە پێمان خۆشە بۆمان شیکەیتەوە. من لەسەر ئەم بابەتەی ئەمڕۆ شتێکم خوێنەوە کە ئەڵێ ئەو دایکانەی جگەرە کێش یا نێرگەلە کێشن یا خواردنەوە کحولیەکان بەکارێنن لە کاتی دووگیانیا ئەشێ مناڵەکانیان ئاستی زیرەکی نزمتر بێ لە چاو مناڵی دایکێک کە دووکەڵ ناچێ بەلایە کە خواردنەوە کحولیەکان بەکار نایەنێ. واتە ئاستی زیرەکی مناڵ لەوەوە دەست پێکات کە ئەم دایکە سکپڕیەکی تەندروستی هەبێت هەم لە ڕووی نەخۆشی هەم لە ڕووی ئاگا لە خۆبوون لە جگەرە و نێرگەلە و خواردنەوە کحولیەکان و بابەتی دیکە. لە دوای لە دایک بوون چۆن بزانین ئەم مناڵە زیرەکە یاخود زیرەک نییە؟ بە نموونە مناڵ ئەبێ لە چوار مانگا ملی گرتبێت ئەبێ بتوانێت کۆنترۆڵی ملی خۆی بکات. لە دوو مانگا ئەتوانێ لە دوو هەفتە بەرەو ژوور ئەتوانێ ئاوڕ باتەوە بەم لەولایە لە دوو مانگ بەرەو ژوور ئەتوانێ مل بەرز کاتەوە لە چوار مانگەوە کە مل بەرزەکاتەوە شانیشی لەگەڵ بەرزەکاتەوە لە حەو مانگ و بەرەو ژوور ئەتوانێ دابنیشێت ئەمە لە سەرەتای تەمەنا ئەگەر ئەم مناڵە ئەم شتانەی دواکەوت ئەشێ دایکەکە باوکەکە تێبینی بکا بەراورد بە هاوتەمەنەکانی خۆی ئەوە یەکێک بێ لەو نیشانانەی کە بە تەنگیەوە بچێت. هەندێک حاڵەتی دیکەمان هەیە درەنگ دەرەکەوێت. بە نموونە مناڵ تا شەش ساڵ ڕەنگە نەزانێت ڕاست و چەپی خۆی بە تەواوی. گەر مناڵێک لێرەوە بڕوا بڵێی بە لای ڕاستا پێچکەرەوە لە شەش ساڵا ئەزانێ بەس لە سێ ساڵ و چوار ساڵا ڕەنگە وەکو پێویست نەبێ. یەک حاڵەتی تر هەیە مەوێ ئاماژەی پێ بەم. مناڵی ساوا بە هەردوو دەست ئیشەکات باشە هەتا سەرو دوو ساڵیش بەلایەنی کەمەوە هەنێ مناڵ هەیە دەستێکی ناجوڵێنێ بەس دەستی ڕاست یا دەستی چەپی بەکارێنێ دایکەکە یا باوکەکەی ئەڵێ وەڵا شکور لەخوا بەزیابێت لە ئێستەوە زین ئەوە ڕاستەیە ئەوە ڕاستە نییە ئەوە ئەم لایی باش ئەجوڵێ و گەشەیەکی باشی هەیە ئەو لایی تری خاوە لە گەشەیە ئەبێ بە تەنگەوە بچیت. زۆر باشە دکتۆر باست لە بەراورد کرد لەگەڵ هاوتەمەنەکانی خۆیا جا ئەمە لەواچێ بۆ ئێمەی دایکان تۆزێ ڕاستر بێت کە هەمیشە ئەمانەوێ مناڵەکەی خۆمان بەراورد کەین بە مناڵێکی دیکە لەوەی کە ئەم مناڵەی من بۆچی وانیە بۆچی مناڵەکەی تر وایە ئینجا هەنێ جار هەیە لەم سەین و بەینەیا لەوەی کە ئێمە پرسیارەکەین بۆنە دایکەکە ئەڵێ من ئەوەی بۆ بەکارێنم ئەم قەترەی بۆ بەکارێنم ئەم شیرەی بۆ بەکارێنم ئێمەش ئەوەی خوا خوامان وەکو ئەو مناڵەی تری لێبێ دائەنیشین ئێمەش ئەو چی کردووە ئێمەش ئەمە دووبارە ئەکەینەوە ئەمە کارێکی هەڵە نیە خۆی لە خۆیا. خۆی با لە شیرەکەوە دەست پێ بکەین هەتا ئێستا هەرچی توێژینەوەیەک کرابێ دڵنیایی ئەداتەوە بە دایکان و باوکان کە شیری دایک باشترین شیرە بۆ گەشەیەکی تەندروستی مێشکی مناڵ بەڵام بەراوردەکە چۆنە ئەگەر مناڵێ لە چوار مانگا ملی نەگرت باشە تا پێنج مانگ ئەوەستین بەس ئەگەر لە پێنجیشا ملی نەگرتبوو شل بوو تەواو ئەمە دیارە گرفتێک هەیە هیچ مناڵێک نییە لە مانگ بەرەو ژوور بیگریت و یەکسەر ملی خوار بێتەوە. تۆزێک قوتی هەر تیایە بۆ چەند خولەکێک کە بتوانێ مل بوەستێنێ و ئنجا دوایی شل بێت. کە مناڵەکەت هەڵگرت لە دوای مانگەوە ئەو مناڵە ملی زۆر شل بوو کەواتە ئەمە گرفتێک هەیە. کەوابوو ئێمە ئەبێ بەراورد بکەین. ئێمە کە پێشتر ئەمانوت بەراورد ناکەین، لە کێشی مناڵەکە بە نموونە بەراورد ناکەین. پزیشکێک دیوێتی وتوێتی گرفتی نییە، بەڵام کێشی نیو کیلۆ کەمترە لە چاو هاوتەمەنی خۆی. بەڵام لە گەشەی مێشکا، لە ملگرتنا، لە قاچگرتنا، لە دانیشتنا، لە ئاوڕانەوە بۆ دەنگی خۆی، لە دوای دوو هەفتە و بەرەو ژوور ملگێڕان بەملاولایە، ئەبێ ئەمانەی هەبێت. بەڵام ئەم بەراوردکردنە ناچێتە قاڵبی ئەوەی لەوەی کە من خۆم چارەسەری بۆ وەربگرم کە ئەم دایکە چی بۆ مناڵەکەی وەرگرتووە پێویستە کە پزیشکێکی پسپۆڕ بیبینێت. خۆ ئێمەش کە ئەیبینین چارەسەری بۆ دانانێین بەڵێ. ئەبێ بە دوای گرفتەکەیا بگەڕێین بەڵێ. بە نموونە ئەم مناڵە بۆچی شلە بۆچی لایەکی لە لایەکی باشترە جوڵێنێت ئەبێ هۆکارەکە دیاری بکەین هەندێ هۆکار هەیە بەداخەوە وەکو وتم هۆکاری جیناتە بۆ ڕەنگە هەر ماوەییە. چارەسەری نەبێت. زۆر باشە. باشە ئەمە یەکێک لەو خانمانەیە پرسیارێکی کردووە ئەڵێ سڵاو دکتۆر گیان کوڕەکەم پێنج ساڵە تێگا لە هەموو شتێک وریایە بەس قسەکردن و تەرکیزی باش نییە شت درەنگ وەرئەگرێ و زۆریش هەوڵی لەگەڵەیەم بەڵام ئێستەش لە باخچەیە ناتوانێ بە جوانی مامۆستا ئەوانەی کە پێی ئەڵێ بیکات مامۆستا ئەو شتانەی کە بە مناڵەکە ئەڵێ ناتوانێ بیکات ئەمە گرفتەکەی چییە؟ من ئەمەوێت لەوەوە دەست پێ بکەم، ئێمە زۆر جار گرنگیین بەوەی گەر مناڵێک لە ئەوروپا بێ هەموو شتێکی بۆ کرێت و ئەوانە، لە ماوەی ڕابردووە مناڵێکمان بینی بێگومان گرفتێکی زگماکی هەبوو، دایکەکە هەوکردنێکی زگماکی هەبوو، پێیان وتبوو بە نموونە مانگی دەی ئەمساڵ شتێک بوو لەو بابەتە، یانی دوای هەشت نۆ مانگی تر پشکنینی بۆ ئەکەین. کە هاتبووەوە ئێرە پشکنینمان بۆ کرد، ئەو مناڵە قسەکردنی باش نەبوو، دەرکەوت کە ئاو لە دیوی ناوەوەی پەردەی گوێی کۆبۆتەوە، واتە ئەم مناڵە باش نابیستێ. هەر دوای ئەوەی ناردمان بۆ پزیشکی نەشتەرگەری تایبەت و نەشتەرگەریەکەی بۆ کرا، ئەو دایکە دواتر کە هاتەوە بە کەمتر لە مانگێک وتی چەند وشەیەک فێر بووە. ئێمە گرنگە بزانین ئەو مناڵە بۆ قسە ناکا یا بۆ باش تێناگات. دایک و باوک هەیە یان ئەڵێ کە پێی ئەڵێم ئەوەم بۆ بێنە ئەزانێ بەس ئەگەر پێی بڵێم بڕۆ لەو دیو ئاوێکم بۆ بێنە نازانێ ئێمەش بۆی شێکەینەوە کە تۆ ئەڵێی ئەوەم بۆ بێنە ئەوە بە ئیشارەت پێت وتوە بەس کە ئەڵێی لەو دیو شتێکم بۆ بێنە یاخود شتێک کە لەبەر چاویا نەبێ ئەگەر تێنەگا نازانێ بیهێنێت ئێستا ئەگەر بەڕێزت گوێت لە منیش نەبێ کە ئاوام کرد ئەزانیت کە من باسی ئەو ڕاستە بابەتە ئاماژەیە ئەکەم بەڵێ. بەڵام ئەگەر باسی شتێکی تر کەم کە لەبەر چاومانا نەبێ تا گوێت لێم نەبێت تا باش نەبیستی لەمە تێناگەی جا دایک و باوک هەیە ئەڵێن ئەبیستێ ئێمە مەبەستمان ئەوە نیە مناڵە هیچ نەبیستێ بەڵام مناڵ هەیە کەم ئەبیستێ ڕێژەی بیستنەکەی نزمە ئەوە یەکێکە لە حاڵەتە زۆر زۆر گرنگەکان بەدەر لەوە ئەگەر ئەو مناڵە بیستنی باشە و تەرکیزی خراپە ئەمە ڕاهێنانی ئەوێت چونکە گرنگ نییە من بە بەڕێزت بڵێم فێری ئینگلیزی بە بەبێ ئەوەی تۆ هیچ بزانی بچیتە ناو کۆمەڵێک ئینگلیزەوە ئەمە ئاوا فێر نابیت ئەبێ خۆت کۆمەڵێک وشەی باش بزانی بزانی چۆن بەکاریانێنی ئینجا کە لەگەڵ کۆمەڵە ئینگلیز تێکەڵە بی باشترە بیت ئێمە مناڵێک بخەینە باخچەی ساوایان خۆی هیچ نەزانێت چۆن ئەتوانێت زیاتر فێر بێت؟ ئەبێ خۆی کۆمەڵێک وشە بزانێ بۆی باشتری بکەین. ئەبێ خۆی تەرکیزی باش بێ بۆی وەربگرێت جا کە تەرکیزی باش نەبێ باخچەی ساوایان هیچ لە بابەتەکە ناگۆڕێ. کەواتە ئەمە پێویستی بەوەیە ئەم دایکە مناڵەکەی هەڵسەنگاندنی بەرێ بۆ بۆ بکرێ پشکنین بێگومان. یاخود خۆی چی لەگەڵا بکات؟ ئەبێ هەڵسەنگاندنی بۆ بکرێت لای پزیشکی هەڵسەنگاندن پسپۆر بەڵێ. بزانین بۆ وایە. هۆکارەکە چیە ئایا بیستنە یاخود تەرکیزە ئەگەر تەرکیزە ئەوە ڕاهێنانی ئەوێ دەرمانی تایبەت هەیە بۆ بابەتەکە سوپاس بۆ خوا بەشێکی زۆری مناڵ بە بەکارهێنانی ئەوانە فەرقەکەن دواتریش هەندێ ڕێنمایی وردتر هەیە کە تێکەڵ بوون و ئەوانە ئەو خۆی مناڵێکە کە تێکەڵ بوو ئەو شتێکی زۆر زۆر باش. زۆر باشە ئەکرێت مناڵێکمان هەبێت ماوەی دووگیانەکەی دایکەکەی ماوەی دووگیانێکی تەندروست بووبێت لەدایکبوونێکی تەندروستیشی هەبووبێت بەڵام لە دوای لەدایک بوونی وەکو هەمیشە کە ئێمە ئەڵێین شاشە ئەلکترۆنیەکان کارەساتێکە بۆ مناڵان ئەتوانین بڵێین لە دوای ئەوەوە تووشی ئەو حاڵەتە ببێت لەوەی کە هەڵسەنگاندن بکرێت و ئاستی زیرەکی کەم ببێتەوە؟ من ئەتوانم لێرەوە بەو پەڕی بەرپرسیارێتیەوە بە هەموو دایکان و باوکان بڵێم شاشە لە پێش دوو ساڵا ئەبێتە هۆی دواکەوتن و خاوبوونەوەی گەشەی مێشکی مناڵ. هەر کەسیش بڕوا ناکا لەمەولا بۆیان ڕیکۆرد دەکەین کە دایک و باوک یەنە لامان ئەڵێ لە یەک ساڵا حەوهەش وشەی زانیوە ئێستا دوو ساڵە هەمووی بیر چۆتەوە بۆچی بیری چۆوە خۆ مناڵ ئەبێ پێش کەوێ وانیە لە گەشە ئەبێ ئەم ساڵ چەنە زانێ بێ بە دووەنە و سێ ئەوەنە ساڵێکی تر ئەڵێ لەبەرئەوی شاشەم زۆر بۆ بەکار هێناوە بە دیار ئەوە خواردنم ماوەتێ بە دیار ئەوە ژیرم کردووە کە کەسی لێ نەبوو و ئیشی ماڵم کردووە مۆبایلێکم یاوەتێ یا ئایپادێکم یاوەتێ ئەوها لێ کردووە. کەواتە شاشە بەڵێ ئەبێتە هۆی کەم کردنەوە و خاو کردنەوەی گەشەی مێشکی مناڵ. جا ئەمە بەداخەوە. زۆر کات لە وڵاتە پێشکەوتوەکان ئەچن کاری ڤیدۆیی لەسەر ئەکەن دکتۆر یانی بۆ مناڵان یانی من ڤیدۆیەکم بینی لەسەر ئەوەی بەکارهێنانی مۆبایل یاخود ئایپادێک هی دایکەکە یان مۆبایلی دایکەکە مقارەنەیان کرد لەگەڵ مناڵێک کە لە ماڵەوە ئاژەڵێک، پشیلەیە، سەگێک یاخود کۆمەڵێ یاری ڕەنگاو ڕەنگ، کۆمەڵێ شت کە ئەگەر بیشی خاتە دەمیەوە زیانی پێ نەگا. هەستیان کرد ئەم مناڵە زۆر زۆر جیاوازترە لەو مناڵەی کە لەسەر شاشەکانە. یانی هەم لە جوڵەیەوە، هەم لەوەی کە هۆگری دایکی بێ، هەم لەوەی خواردنێکی باش بخوا، هەم لە ڕووی جەستەییەوە، هەم لە ڕووی گەشەکردنیەوە. جا ئەمانە دکتۆر ئێمە ئەگەر بە تایبەتی بۆ دایکانەی کە مناڵیان لە خوار دوو ساڵ وەکو بەڕێزێ ئەڵێی من بە بەرپرسیارێت چونکە زانی ئەمەنەو بینیوە نمونە چەند گرنگە با بە بە شاشە فێری خواردنی نەکەین یانی بۆی بخەینە سەر یوتوبە نازانم بۆی خەیتە سەر شتێ یاخود چۆن دووری خەینەوە لەوە ڕێگایەکی کەی بۆ بخەینە بەردەم. تۆ زانی یەکێ لە لێکۆڵینەوە زۆر باوەڕپێکراوەکان ئەڵێ ئەو مناڵانەی قەڵەون نابێ بە دیار شاشەوە نان بخۆن نەک ئەوانەی زەعیفیشن ئەوانەی قەڵەون نابێ بە دیار شاشەوە نان بخۆن چونکە هەستی برسێتیان خاوە بێتەوە درەنگتر ببورە هەستی تێریان خاوە بێتەوە درەنگتر هەست بە تێربوون ئەکەن زیاتر ئەخۆن شاشە بۆ مناڵی قەڵەویش باش نییە چونکە درەنگتر هەست بە تێربوون ئەکات زیاتر ئەخوا بۆ مناڵێکیش کە خۆی گەدەیەکی بچووکی هەیە یاخود وردە یا نەخۆشیەکی هەیە و دایک و باوکەکە هەستیان پێ نەکردووە شاشە مەشغوڵ کردنە و ئەم مناڵە بەس ئەجوێ نازانێت چی ئەخوا وەرە ئەوەی لێ لابەرە ئەگەر دە کەوچک بخوا بە دیار شاشەوە بەبێ شاشە دوو کەوچک بخوا دوو کەوچکەکەیان تەندروستترە چونکە ئەمە وەکو لەزەتێک وەکو پێویستیەک وەکو فێربوونی خواردن ئەیخوا. نەک وەک خۆی ئێمە مەشغوڵمان کردووە کۆچکەکە بکەین بە دەمیا ئنجا مناڵ لە برسا نامرێت دایک و باوک زۆر زۆر گرنگە ئەم شتە بزانن مناڵ لە برسا نامرێت بەڵام ئەگەر مناڵەکە پشکنینی بۆ کراوە ئەزان هیچ گرفتێکی نییە هەموو شتێکی باشە بەس خۆی وردە ئێ با قەناعەت بکەین بەمە قەناعەتمان هەیە کە ئەم مناڵە وردە و کەم ئەخوا بەراورد بە هاوتەمەنی خۆی ئەوان بابەتێکی ترە و زۆر زۆر گرنگ نییە بەڵام ئەوەی گرنگە مناڵ نابێ بە دیار شاشەوە نان بخوات. زۆر باشە جیاوازی کێش لە مناڵە ئەو مناڵانەی کە کێشیان زۆرە ئەو مناڵانەی کە کێشیان کەمە کاریگەری هەیە لەسەر ئاستی زیرەکیان؟ بێگومان بەڵام ئەمە کەی کاریگەری هەیە ئەگەر ئەم مناڵە وەکو پێویست خواردنی وەرنەگرتبێ نەک مناڵێک خۆی وردیلە بێ و بەشی خۆی خواردبێ ئەگەر بە نمونە مناڵێک گرفتی کەمی ئاسن هەیە لە لەشیا و چارەسەری پێویستی وەرنەگرتووە وردە وردە ئاستی زیرەکی کەمتر بێ بەڵام کەڵین کەمە بێ ئەوە نیە زۆر زۆر لە مەکتەبا دوا بکەوێ بەڕاستی لە قوتابخانەیا هەستی پێ بکرێ ڕەنگە لەبری ئەوەی 95 بێنێ 90 بێنێ ئا بەڵام ئەگەر مناڵە غودەی تەمەڵی هەبێ لە سەرەتای تەمەنەوە چارەسەر نەکرابێ و نەزانرابێ بەڕاستی ئەمەیان گرفتە چونکە غودەی تەمەڵ ئەبێتە هۆی دواکەوتنی ئاستی ژیری و گەشەی مێشک بە شێوەیەکی هەمیشەیی غودەی تەمەڵ لە مانگی یەکەمی تەمەن تا مانگ و نیو دەستنیشان نەکرێ بە شێوەیەکی هەمیشەیی کاریگەری نەرێنی لەسەر گەشەی مێشکی مناڵ ئەبێت، مناڵەکە قەڵەو ئەبێت، تەمەن نیشانەکانی غودەی تەمەڵەوەیە. غودەی زگماک بێگومان کە غودەیەکە و لە سەرەتای تەمەنەوە مناڵە غودەکەی خاوە خاو ئیشەکە غودەی دەرەقیەکەی مناڵەکە قەڵەوە بێ بەبێ ئەوەی شیرێکی باش خوا شیرێکی کەمە خوا و قەڵەوە بێ دواتر وردە وردە پیسی کردنی کەمە بێت و بەرەو قەبزیە چێ زەردوویەکی درێژخایەنی لەگەڵا بێ هەیانە فتقی ناوکی هەیە گریانیان کەمە ئەمە بەشێوە گشتیەکە ئنجا ئەگەر زوو چارەسەر وەرگرێ ئەو مناڵەی غودەی تەمەڵی هەیە وەکو هەموو مناڵێکی ئاسایی مێشکی گەشە ئەکا ئەگەر وا نەبوو هەموو شتێکی لە دوا ئەبێت. باشە خاتونێکی کە پرسیاری کردووە ئەڵێ دکتۆر بەکارهێنانی مۆبایل کێشە دروست ئەکا بۆ کۆرپە گەر لەسکی دایکیا بێت؟ ئەوان زەحمەتە بڵێین ئەتوانێ کێشە دروست کا چونکە ئەوە تا ئێستا توێژینەوەیەکی زۆر ورد نیە کە بڕیار لەسەر ئەوە با بەڵام ئەو دایکەی کە خۆی مۆبایل بەکارئەیەنێ ئەگەر بە شێوەیەکی کاتی و ئەوە بێ وەکو پێویستیەکی ڕۆژانە بێ ئەمە شتێکی ترە چونکە بەڕێزتان ئەزانن لە کاتی سکپڕیشا جوڵە پێویستە وەرزش پێویستە بە پێ ڕۆیشتن پێویستە ئەبێ هەم ئەمانە هەمووی بکا چونکە گەر وانەبێ ڕەنگە مناڵەکەی نە بەکام لەدایک بێ کە نە بەکامیش لەدایک بوو گرفت دروست ئەبێ. بەڕێزێکی کە پرسیاری کردووە ئەڵێ چۆن ڕێگری بکەین لە مناڵەکانمان کە تۆزێ لە سۆشیال میدیا دوور بکەوێتەوە؟ وەڵایی ڕێگریەکە خۆ ئاسانە بەڵام تێچووی ئەوێ چۆن؟ یانی ئێستا ئەوانەی کە لە دەرەوەی شارن و کۆڵان زیاتر هەیە و بە نموونە لە شوقەیەکا ناژی ئەکرێ مناڵە بەرێتە کۆڵان لە جەوە خۆشەکانا خۆ هەموو ڕۆژێ وەکوو ئەمڕۆ و دوێنێ و ئەوانە باران نییە زۆربەی ڕۆژەکانی ساڵ لای ئێمە سوپاس بۆ خوا لە بەهارەوە هەتا کۆتایی هاوین ڕۆژی خۆش و درێژ و ئەوە نەتوانێ مناڵەکە بەرێتە دەرەوە تێکەڵاوبوونێکی باش وایە بەدەر لەمە ئەتوانێ بیباتە دایەنگە بیباتە باخچەی ساوایان بەڵام ناکرێ من مناڵێک ئێستا لە ژوورێکی ئاوهایە دابنێم شاشەش نەبینێ مناڵی تریشی لەگەڵا نەبێ خۆشم مەجالم نەبێ قسەی لەگەڵ کەم و یاری لەگەڵ کەم چی بکات؟ زۆر باشە. ئەبێ بەدیلێکی بۆ بدۆزێتەوە. زۆر باشە ئێمە هەمیشە ئەڵێن لە کاتێک کە مناڵ داوای هەر شتێک ئەکا ئێمە بۆی جێبەجێ ئەکەین بەڵام کڕینی ئەو یاریە تەرکیزیەکان تا چەند گرنگە بۆ مناڵ بۆی کە ئاستی زیرەکیشیان بەرەو پێشەوە بچێت و لەگەڵ ئەوەشا تا چەند گرنگە دایکان و باوکان خۆیان بەشدار بن لە ئەنجامدانی ئەو یاریە لەگەڵ مناڵەکانیان. باشترین یاری تەرکیز یاریکردنە لەگەڵ مناڵەکەت ئەومە زۆر زۆر گرنگە چونکە ئێمە چەندین مناڵ لە چواردەوری خۆمان هەیە کە سوپاس بۆ خوا زۆر زیرەکن هیچ یاریەکی تەرکیزمان نەیاوەتە دەستیان بەڵام کاتمان یاونەتێ ئەمە گرنگە و گرنگە بەڕاستی دایک باوک ئەو کەسەی کە دایەنە و لای ئەو مناڵەیە خۆی بۆ خۆی شاشە ئەلکترۆنیەکان بەکار نەهێنێت بۆی ئەو کاتەی هەیەتی بیا بە مناڵەکە ناکرێ باوکێک لەبەرەوەی بەڕێزیان هیلاکن و ئێوارە یەنەوە مناڵەکە بۆی بێدەنگ کەین شاشەیەک بەینە دەستی بە پێچەوانەوە کارکردنەکەی ڕۆژی چەند گرنگە ئەوەنەش گرنگە کە یەتەوە کات با بە مناڵەکەی چونکە کات لەو چەند ساڵی سەرەتای تەمەنا ناگەڕێتەوە ئنجا ئێمە خۆ هەر بۆ قسەکردن ناڵێین بۆ پرۆسەی پەروەردەش بەڕێزتان ئەزانن کاتدان بە مناڵ و فێرکردنی مناڵ شتێکی زۆر زۆر پیرۆزە ڕەنگە گرنگ نەبێ ئەم مناڵە ئەمڕۆ ژەمێکی زۆر خۆش و بەلەزەت بخوا بەس زۆر گرنگ بێ ئەم دایکە ئەم باوکە لەگەڵی بن کاتی بەنێ قسەی لەگەڵ کەن هەندێ وردەکاری هەیە لە ژیان وردە وردە فێری بکەن خۆ ئێمە هەر باسی فێربوون ناکەین باسی پەروەردەکردنیش ئەکەین. کەواتە گرنگە دایکان و باوکان ئەوەندەی کە بەخێوکەرن پەروەردکاریش بن. ئەزانی من دایم شتێک ئەڵێم بەڕاستی ئەگەر دایک و باوکەکە هەردووکیان کارەکەن لە دەرەوەن پارە پەیاکەن با بەشێکی ئەم داهاتەی خۆیان بەن بە دایەنگەیەک لەوێ مناڵەکەیان گەورە بێت لانی کەم بۆی مناڵەکە لەناو مناڵی ترا بێ فێری خەوتن بێ خەوی ڕێک بێت خواردنی ڕێک بێت ئەمانە زۆر زۆر گرنگە بەس ناکرێت دایک و باوک کار بکەن و مناڵەکەیان لای کەسێکی بەتەمەن بەجێ بێڵن کە ئەمیش نەنکێکە باپیرێکە کە ناتوانێ وەکو پێویست و وەکو مناڵەکانی خۆی ئاگای لێ بێت چونکە ئەو تاقەت و توانای نەماوە. بە دڵنیاییەوە. زۆر باشە ئەم دایکەی کە هەر لە سەرەتاوە پرسیاری کرد ئێستا بینەری پرۆگرامەکەمانە ئەڵێ مناڵەکەم ئەیبینی هەرچیەکی پێ بڵێم بۆم ئەکات بەڵام گرفتی لەوە هەیە کە زۆر جار قسە ناکات یاخو کێشەیەکی هەیە ئەمەش جاروبارە کاتیە جاری وایە کێشەی نیە جاری وایە کێشەی هەیە ئنجا لە دواییا ئەڵێ دەرمان بەکار بێنم بۆ ئەوەی تەرکیز وەربگرێتەوە و باش بێت؟ ئێمە ئامانجمان لەم بەرنامانە لەگەڵ بەڕێزتان لە هەموو ئەو بابەتانەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاوەکرێتەوە ئەوەیە کە بەرچاوڕوونی بین. بێگومان. بەرچاوڕوونیمان یاوە بەو دایکە بەڕێزە کە چی بکات. لەمە زیاتر کاری دکتۆر و هەڵسەنگاندنی دکتۆرە. ڕاستە. تکایەکەم نە ئەم دایکە بەڕێزە و نە هیچ دایک و باوکێکی تر زۆرمان لێ نەکەن چی بەکار بێنم چی بکەین چی نەکەین مناڵ. ڕۆحی ڕۆحی تیایە باشە کە ئێمە ئۆتۆمبێلێک گرفتێکی هەبێ تەلەفون ناکەین بڵێین ئەرێ چی بۆ بکەین لە خۆمانەوە دوو وایەر بین لە یەک و خوانەخواست شتێ بقەومێ وایە مناڵیش واهیە ئەگەر پەتایەکی کەمە لوت تەڕیەکە تۆزێک تایە ئەمە خۆت ئەکرێ دەرمانێکی بۆ وەرگری بەس کە کار گەیشتە کەمی تەرکیز یا وەڵام نەدانەوە لە هەندێ بابەت یا تێنەگەیشتن لە هەندێ شتی دیکە ئەمەیان هەڵسەنگاندنی ئەوێت. زۆر باشە باشە. بەڕێزێکی کاڵێ مناڵەکانمان چۆن خواردنیان پێ بەین من مناڵەکەم شەش مانگە بە زەحمەت خواردن ئەخوا بەڵام نوسیوشیەتی تازە دەستم پێکردوە بێ یاری بۆ بکە من جا نانەخوا جا وەڵا ئیشێکی باشەکە. بێگومان ئیشێکی باشەکە ڕاستە. یاری کردن واتە ئەو دایکە کاتی یاوە بە مناڵەکەی واتە خەمێکی زۆر زۆر گەورەی هەیە کە بەڵێ. خواردن بخوا و قسەی لەگەڵا کە من دایم قسەیەکم هەیە مناڵەکانتان پێش ئەوەی قسە بکەن قسەیان لەگەڵ کەن دایک هەیە ئەوەنە جوان مناڵەکەی لە دوو مانگەوە ئەدوێنێ ئەڵێی لەگەڵ کەسێکی کامڵا قسە ئەکا ئەمە زۆر زۆر گرنگە ئێستا ئەم شتە کەم بۆتەوە زانی من ڕۆژێک شتێکم وت چەند پزیشکێک بێگومان لە پسپۆڕی دیکەیان نەک لە هی مناڵانە بەلایانەوە سەیر بوو وتم نابێ مناڵ گوێی لە دەنگی مۆبایلەکەش بێت گوێی لە دەنگی ئەو شاشە ئەلکترۆنیانەش بێت چونکە پێی ژیرە بێت و دوایەوە هیچ مانایەکیشی نییە بە نمونە ئەی مناڵ هەبوو ئێمە دیومانە ئۆتیزمە ئەڵێ هەموو گۆرانیەکەی لەبەرە ئێڵم باسی چێکا گۆرانیەکە گەر لێی پرسی ئەزانێ ئەڵێ نا یانی گۆرانیەکی ئینگلیزی لەم سەر بۆ ئەو سەر لەبەرە بەس نازانێ مەسەلە چیە ئەڵێ لە ژمارەکانە هەتا هەزارە بۆ ژمێرێ هەتاکو یەک ملیۆنیش بژمێرێ خۆ نازانێت مانای چیە؟ ژمارە کوا مانای هەیە؟ ڕەنگ کوا مانای هەیە؟ نە ژمارە، نە ڕەنگ، نە حەرفەکانی ئینگلیزی و عەرەبی و ئەوانە، یانی وەکو با بڵێین ئەی بی سی و ئەوە، هیچ سوودێکی نییە بۆ پرۆسەی فێربوون ئەگەر مناڵەکە خۆی قسەی نەکردبێت. بۆ مەسەلەی خواردنی مناڵ، لە چوارمانگ بەدواوە گەر مناڵ ملی گرتبێ حەزی بۆ خواردن هەبێ شتی بەیتە دەست بیبا بۆ دەمی ئەمە ئەکرێ خواردن دەست پێ بکەین بەڵام هەندێ دایک هەیە ئەیەوێت چۆن لە چوارمانگ و پێش چوارمانگ شیری یاوەتێ ئاوا شیری باتێ و ئنجا شۆرباشی باتێ گەدەی ئەم مناڵە بەرگەی ئەم هەموو شتە ناگرێ ئەبێ ئەم مناڵە برسی بکرێ بەخەبەر بێ سێ چوار کاژمێر لانی کەم برسی بکەیت بۆی حەز بکا ئەم تامە تازەیە تاقی بکاتەوە ئەو لانی کەم چوار پێنج مانگ بەس شیری خواردووە ئامادە نییە شۆربایەکی بێ خوێ و بێ ڕۆن بخوا ئەگەر برسیت زۆر باش نەکردبێ. زۆر باشە دکتۆر سەبارەت بە قسەکردنەکەی دایکان و باوکان لەگەڵ مناڵەکانیانا تا چەند پێویستە کاتێک بە تایبەتی دایک کە زیاتر کاتی لەگەڵ مناڵا هەیە تا چەند پێویستە ئەو وشانەی کە لەگەڵ مناڵەکەیا قسەی پێ ئەکا وشەیەکی تەواو بێت نەک هەنێ جا بەو زمانە مناڵانەی کە ئەوێ مناڵەکەی تێبگا وشەکان بە هەڵە پێی بڵێ تا چەند تەندروستە ئەو وشانە بە ڕاستی وەکو خۆی لەگەڵ مناڵەکەیا قسە بکات. ئەو پرسیارەی بەڕێزت شتێکی تریشی بیر خستمەوە، هەندێ دایک و باوک دڵیان بەوە خۆشە ئەڵێ هەرچی پێ بڵێین ئەیڵێتەوە، بڵێ بابە ئەڵێ بابە، ئەڵێم ئەی خۆی کە پێویستی بە باوکی بە بانگێکە ئەڵێ نا. ئێ ئەمەش باش نییە. واتە پرۆسەی فێربوونی قسە لە مناڵا بریتی نییە لەوەی کە تۆ چیت وت بیڵێتەوە، بریتییە لەوەی کە چی پێویست بوو ئەوە بڵێت. باشە ئەمە لەلایەک. بۆ پرسیارەکەی بەڕێزیشت لە سەرەتای تەمەنەوە مناڵ زمانێکی خۆی هەیە بە نموونە لە خۆیەوە ناوێکی لەم پەرداخە ناوە ئەمانە ئاسایین بەس موهیم بتوانێ ئاماژە بکات هەم بە دەست و هەم بە وتن دەربڕینی هەبێت زۆر زۆر موهیمە مناڵ دەربڕینی هەبێت. دایک و باوک هەیەڵێ بە ئیشارەت هەموو شتێکمان پێڵێ بەس هیچ وەکو وشە ناتوانێ دەربڕینی هەبێ کەواتە لە سەرەتای تەمەن لە دوو ساڵی لە کەم هەتا سێ ساڵیش ئاساییە مناڵ بەو زمانەی خۆی قسە بکات بەڵام لە چوار ساڵا ئەبێ مناڵ کە قسە ئەکا کەسێک کە بەڕێزت ناشیناسی کە ئەو مناڵەت نەدیوە کە یەتە لات لە چوار ساڵا ئەبێ لێی تێبگەیت ئەوەندە باشە باش قسە بکا. دکتۆر ئەم چەند بەڕێزە چەند پرسیارێکیان کردووە یەکێکیان ئەڵێ دکتۆر بە هیواین بەرنامەیەکمان بۆ بکەی لەسەر ئەو مناڵانەی هەستیاری پڕۆتینی شیریان هەیە و شێوازی خواردن پێیان بۆی کە بزانین ئێمە زانیاریمان هەبێ و یەکێکی لەو خاتنانە ئەڵێ مناڵێکی ساڵ و سێ مانگمان هەیە فەحسمان بۆ کردووە کەمی مادەی ئاسنی هەیە کەم خوێنە خواردن باش ناخوات و قسەکردنی کەمە لە سەرەتا وشەی دایە و بابەی ئەزانی بەڵام ئێستا کەمتر بەکاری دێنێ و زوو زوو تووشی پەتا ئەبێت و ئارەق کردنەوەیەکی زۆری هەیە ئەوانە هۆکاری چیە ئەگەر بۆمان ڕوون کەیتەوە. کێشی باس نەکردوە وانیە؟ باسی کێشی نەکردوە بەڵێ نەخێر. خۆی لە دوای ساڵەوە چەند شتێک زۆر زۆر گرنگە لە هەمووی گرنگتر ئەوەیە مناڵە شیر کەمتر بخوا خواردن زیاتر بخوا چونکە گەر خواردن زیاتر نەخوا شیر هەرچەنێکیش بخوا شیر بەشی پێویست ئەو مادانەی تیا نیە بە نمونە وەکو ئاسن پێویستی لەش پڕکاتەوە بەڵێ. مناڵ لە ساڵ. بە نزیکەی لە نزیکی ساڵە ڕەنگە نیوە بەرەو ژووریان ئاسنیان کەم بکات بۆچی لەبەرئەوەی لە پرۆسەیەکی گەشەی خێرایە و ئەو ئاسنەی کە وەریەگرێ ڕۆژانە بەشی ناکات ئەم مناڵە ئارەق ئەکاتەوە لەبەرئەوەی ئاسن و خوێنی کەمە ئەم مناڵە زوو زوو نەخۆش ئەکەوێ لەبەرئەوەی ئاسن و خوێنی کەمە ئەمە بەرگری لەش کەم ئەکاتەوە خۆ گەر ئەوانەی چارەسەر کرد و هێشتا هەر زوو زوو نەخۆش کەوت دەبێ بەدوای هۆکاری ترا بگەڕێین ئەگەر بۆ ماوەی دوو تا سێ مانگ چارەسەری بەکار هێنا بەڵام پشکنینی کردەوە و هێشتا خوێن و ئاسنی کەم بووە بێ بە دوای چارەسەری ترا بگەڕێین بزانین ڕیخۆڵەی ئەم مناڵە تەندروستە چونکە ڕیخۆڵەیەکی تەندروستت ئەوێ بۆی چارەسەرەکانت وەکو پێویست کار بکەن باشە بۆ ئەو دایکە بەڕێزەش کە باسی هەستیاری پڕۆتینی شیری کردووە پێش ئەوەی بەرنامەکە بکەین من لێرەوە داوایان لێ ئەکەم ئەو بۆی نوسی تکا. دکتۆر ببورە ئەڵێ کێشی دە کیلۆ نیوە. دە کیلۆ نیو بۆ ساڵ و سێ مانگ کێشێکی تەندروستە بەڵام بۆ هەستیاری پڕۆتینی شیرەکە داوا لە هەموو دایک و باوکێک ئەکەم ڕۆژانە چەندین دایک و باوک ئەیان بینین باسەکەن ئەڵێن ئێمە ئەم شیری قتوەمان پێ ناکڕێ کە تایبەتە بە هەستیاری پڕۆتینی شیر ڕاستەکەن چونکە چەند قاتی شیرێکی ئاساییە باشە شیرێکی ئاسایی بە چەند بکڕی شیرێکی هەستیاری پڕۆتین کە تایبەتە بەو حاڵەتە بە دوو ئەوەندەیە تکا لە دایکانی بەڕێزەکەم لەم شاشەیەوە کە ئیتر شیری خۆیان بەن بە مناڵەکانیان چونکە بەڕاستی چارەسەری ترمان لا نیە یا بێ شیری قوتوی گرانیان بەنێ کە زۆربەیان دەرەقەت نایەن ئەویش هەر زۆر ناگا زۆر بە گرانە شیری دایکەکە. بە هیچ شێوەیە ناگا بە بە هیچ شیری شێوەیە دایک ناگا. یا دایکەکە شیری خۆی بات بەڵام چواردەورەکەش لەگەڵیا ئەوە بن هاوکار بن کە شیری خۆی یا بە مناڵەکەی ئەگەر هەستیاری پڕۆتینی شیریشی هەبێ هەندێ خواردن هەیە لە خۆی کەمەکاتەوە و باش ئەبێ ئێمەش هەندێ دەرمان هەیە ئەیەینێ شیرەکەی زیاکات. زۆر باشە سەرکۆ گەر کۆمێنتی دیکە نەمابێت. وەڵایی کۆمێنتی کە ماوە ئەم کۆمێنتە گەر ویستمان تۆ پرسیار نەمای کەین بە دواین پرسیار بۆ دکتۆر ئەڵێ قەترەی ئاسن هەتا چەند مانگی ئەدرێ بە منداڵ ئەوانەی کە شیری دایک ئەخۆن؟ وەڵا تۆ ئەتوانی تا ساڵیش بێی بە مناڵ بەڵام زۆر گرنگە لە چوار مانگەوە لانی کەم یەک جار قەترەی ئاسنی بۆ بکڕدرێ لە چوار مانگ بۆ شەش مانگ وەری گرتبێ بەڵێ. وە گەر زانیمان حاڵەتەکەی باش نیە و شیر خواردنی باش نیە ئەکرێ تا نزیکی ساڵیش بیەینێ بۆی توشی کەمی ئاسن نەبێت چونکە ئەوانەی لە دوای ساڵ توشی کەمی ئاسنەبن و دانیان دەرکردوە دایک و باوکەکە زۆر پێی ناخۆشە کە چارەسەریان بۆ نوسین دوایی دانەکانیان مەیلەو ڕەش هەڵەگەرن. بەڵێ. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر سپاس زۆر بۆ سپاس تۆ بۆ سپاس بۆ بەڕێزت. بەهیوای زانیاریەکانت ئەوەی کە سپاس. هەموو ئەو بەڕێزانەی کە مناڵیان هەیە سوودیان لە زانیاریەکانی دکتۆر وەرگرتبێ و ئەوەی کە ئێمەش ئێوەش لە دکتۆر تێگەیشتین هیچ کاتێ لە خۆمانەوە چارەسەر خۆمان بۆ مناڵەکەی دانەنێین ئەگەر هەستمان بە گرفتێ کرد با دکتۆر پشکنینی بۆ بکات ئەو کاتە بتوانێ بڕیاری لەسەر با کە چی پێویستە هیوادارین سوودتان لەم تەوەرەیەمە وەرگرتبێ دووبارە سوپاسیش بۆ تۆ دکتۆر سپاس زۆر بۆ سپاس. سپاس. بەڕێزت.